لە درێژەی کار و چالاکییە هونەرییەکان بە تایبەتیش لە نێو شاری سلێمانییە بە خۆشحاڵیەوە بینین کە بە بەردەوامی گەنجان توانیویانە کە چەندین کاری هونەری با بڵێم بەڕێوە ببەن و پێشکەش بە بینەرەکانی خۆیان بکەن چ جای ئەوەی کە لە نێو کۆنسێرتێک یاخود چالاکیەکی هونەریا بی کە بە دەیان پیانۆژەن بتوانن کۆنسێرتێکی تایبەت بەڕێوەبن، ئەمە بێگومان لە شاری سلێمانی و بە بەشێک لە گەنجە بەتواناکانی ئەم شارە هەمیشە چاوەڕوانی لێکرێت. لە ئێستا کۆنسێرتێکی ناوازەی تایبەت بە ئامێری پیانۆ لە شاری سلێمانی بەڕێوەچووە و زۆر بەڕێز ئەژی ئەکرەم کە بەڕێزیان مامۆستای پیانۆن ئەم ئێوارەیە لە کوردسات مەگەزین باس لە تەواوی کۆنسێرتەکە و لە پرۆژەکە ئەکەین. مامۆستا گیان سڵاو لێبێ زۆر بەخێر بێی. سڵاو لە ئێوەش زۆر سوپاس کاتتان بۆ تۆ باش زۆر بەخێر سوپاس بۆ بێی. ئەم دەرفەتە. سوپاس بۆ تۆ ئینجا چۆن ماشەڵا نزیکەی 45 پیانۆژەن کۆ ئەکرێتەوە و چۆن ئەتوانن کار لەسەر پرۆژەیەک بکەن؟ بەڵێ بێگومان ئێمە ساڵانە کە بڕیارمان نا کە کۆنسێرت بکەین و من هەموو ساڵێک کە کۆنسێرت بۆ خوێندکارەکانم ئەکەم پێشتر ئەمانە بە چەند level ێکا تێپەڕیون و ئێمە کاتێک کە ئەم کارانەمان کرد پیشانی قوتی خۆمان پیشان نا کە پێشتر لە چ قوتێکین ئەمساڵ بڕیارم ما کە کۆنسێرتەکە گەورەتر کەم بیکەم بە گەورەترین کۆنسێرت لە هەموو عێراقا و بێ بە شانازییەک بۆ شارەکەمان بۆ شاری سلێمانی کە ئێمە بتوانین ئەم کۆنسێرتە گەورەیە بە ئەنجام بگەیەنین و لە پاشانا من توانیم نیوەی خوێندکارەکانم بەشداری پێ بکەم بە نزیکەیی کە 45 خوێندکار بوو توانیمان کە کۆنسێرتێکی زۆر زۆر ناوازە لە شاری سلێمانی و لە یەکێک لە هۆتێلە پێنج ئەستێرەکان بە شێوازی تایبەت ئەنجام بین کە خۆی لە خۆیا کۆنسێرتەکەی ئێمە گشتی نەبوو جۆرە ئەم شێوازێک ئێمە لەسەری ئەڕۆین و پەیڕەویەکەین جۆرە شێوازێکە کە تەنها تایبەتە بەو کەسانەی کە خۆمان لە ناو کۆنسێرتەکانا بانگهێشتیان ئەکەین واتە کۆنسێرتەکانی ئێمە گشتی نییە تایبەتە و یەکێک لە ئەوەی جێی ئاماژەیە ئێمە ئەمساڵ هەزار بینەری هەبوو کۆنسێرتەکەمان زیاتر لە هەزاریش زیاتر لە هەزار کەس باشە ئینجا ئامادە بوو. بزانم ئێوە بڵێن خاوەنی فێرگەن واتە فێرگەیەکتان هەیە بۆ ئەوەی کە خوێندکاران و بەتایبەتیش لێرە مناڵ ئەبینم و تەمەنیشیان زۆر زۆر کەمە بەڵام لەلای بەڕێزتان وەکو فێرخوازن واتە ڕۆژانە یاخود بڵێم هەفتانەیان فێری ئامێری پیانۆ ئەبن؟ وەک لە وێنەکەدا دیارە سا حەفتای خوێندکارەکانم من خۆم ئەچم بە تایبەت لە ماڵەوە وانەیان پێڵم کەواتە ئەمانە خوێندکاری تایبەتن من لە ماڵەوە ئەچم لە ماڵەوە وانەیان پێڵم سا سیشی لە ئەکادیمیاکەی خۆم کە ئەکادیمیایەکم هەیە ئەویش بۆ تەمەنی سەروو 15 ساڵ و 20 ساڵە کەواتە من لێرە ئیش لەسەر دوو generation ی زۆر جیاواز ئەکەم generation ێکیان ئەوەیە تەمەنی گەورەن generation ەکەی تەمەنی بچووکە ئەو خوێندکارانەی کە لە کۆنسێرتەکەیا بەشدار بوون ژەنیارەکان تەمەنیان لە نێوان حەو بۆ 40 ساڵاندا بوو واتە ئێمە چەند generation ێکمان هەیە و بە تایبەتیش دەربارەی بابەتی ئەوانەی کە مناڵن generation ی ئەلفایان پێ وترێ کە ئەمان لە دوای 2011 وەن وایان پێ وترێ ئێمە زیاتر ڕاستی ئیش لەسەر generation ی تازە ئەکەین ئەلفا. زۆر باشە کەوا ئینجا با کەمێک باسی ئامێری پیانۆ بکەم لەگەڵ تا بۆ پێی کە خۆتان بەڕێزتان مامۆستای پیانۆن. بەڵێ. لای ئێمە یاخود بڵێم گەنجانی ئێمە بە شێوەیەکی گشتی تا چەند لەگەڵ ئامێری پیانۆ ئاشنان چونکە زۆر جار با بڵێم لە جیلی لەوانەیە بەر لەمان زۆر حەز بە ژەنینی گیتارە کرا و زۆر گەنجمانە بینی کە ئەچوون نێو فێرگەکانەوە بۆ ئەوەی کە فێری ئامێری گیتار ببن بەس ئێستا بە تایبەت مناڵان نێوانیان چۆنە لەگەڵ بڵێین ژەنینی پیانۆیە چونکە هەم ئامێرێکی قورسە و هەم حەجمەکەشی گەورەیە چۆن بێگومان چۆن بێگومان کاری کاریان لەگەڵ ئەکەی خۆی فێریان ڕاستە ئەکەی؟ کاتێ سەیری حەجم و شێوازی ئامێری پیانۆ کە ئێستەکەی کە ئامێرێکی گەورەیە و تەعامولکردن لەگەڵا قورسە قورسە. بەڵام وەکو ڕاستی لەگەڵ ئامێرەکانی ترا جیاواز نییە لەوانی تر وەک بابەتی فێربوون یەکسانە بە هەموو ئامێرەکانی تر واتە هیچ ئامێرە لە هیچ ئامێرێ قورستر و سوکتر نییە هەمووی تا ڕادەیەک بە هەمان شێوەیە کۆمەڵێک خەڵکی ئێستا یعنی بۆ بە شتێکی باو و شتێکی ڕاقی لێ هاتووە زۆرینەی دایک و باوکان زۆرینەی خەڵکی ئەیانێ فێری پیانۆ بن و بەلایەنەوە شتێکی خۆشە و تۆ بێگومان کاتێ شتێکیش بەلاتەوە خۆش و شتێکیش بەلاتەوە ئاسانیش بێت بێگومان تۆ بە دەمیەوە ئەڕۆیت و ڕۆژانە لەگەڵیا ئیشی لەگەڵ نەک تۆ بچی پاشەکشەی لێ بکەیت و وازی بینی بۆیە ڕۆژانە پەیوەندیکی ئێجگار زۆر زۆرمان بوێت کە خەڵکی ئەیانەوێ بێن فێری پیانۆ بن لامان وەلو بەداخەوە من بە بەردەوامی ڕام کردووە لە ساڵێکا لەوانەیە بێ بتوانم چەند خوێندکارێکی کەم وەرگرم لەبەرئەوەی کۆی گشتی من ئەو خوێندکارانەی کە لامن. تیایەتی 9 ساڵە خوێنکارمە تیایەتی 8 ساڵ 6 ساڵ ئاوا هەمووی تیایەتی و ئەمەی کە ئاستەکانیان چۆنن؟ لە باشە خوێندکار هەیە مەسەلە دە ساڵ بێ لە لات بێت بەڵام هێشتا لە ئاستێکی زۆر باش نەبێ هەبێت بۆ نمونە یەک دوو ساڵ بێ لە لات بێت ئاستەکەی زۆر زۆر باش بێ واتە حەزی پێ بێت ئەمە بێگومان بۆ چێ بێگومان. گەرێتەوە بۆ تەمرین و با بڵێین کارکردنی زۆرە لەسەر ئامێرەکە یاخود هەندێک کەس هەیە حەز و خولیای بۆ بابەتەکە زووتر شتەکان وەرەگرێ و فێرە بێ. خۆی لە بابەتی هونەرا بابەتێک هەیە کە پێوترێت talent talent ی کەسێک یان با بڵێن قابلیەتی کەسێک لەگەڵ کەسێکی ترا توانای. جیاوازە بەڵێ تواناکەی بۆیە بێگومان هەیە talent ی لەوانەیە بێت ساڵێک بێ بەڵام بەقەدەر ئەوەی کە پێنج ساڵە پیانۆ ئەخوێنێت بێگومان لەو باشتر بێت ئەمە ئەمانە لایەنێک بەڵام لایەنێکی تر هەیە بێجگە لە talent ەکە ڕۆژانە هەوڵان و توانای خۆشێتی کە ئەمەش بەڕاستی گرنگە لە و لە پای ڕاستە. ئەمەش دابینکردنی دەرفەتی خێزان بۆ ئەمان ئایا ڕەنگ بێ زۆرینەیان ئەمانە خوێنکار بن بە دەرەجە یەک کار و پیشەی یەکەمیان خوێندنەکەیانە لە دوای خوێندنەکە وەک hobby وەک چالاکیەکان وەک حەز و خولیان ئەبێ بە میوزیکەکە هەیە دووەمە هەیە سێمە هەیە چوارەمە کەواتە کەوێتەوە سەر با بڵێن خێزانەکە خۆی بەگشتی تا چەند گرنگی پێیە. زۆر باشە ئینجا ئەم کۆنسێرتە ماوەی چەندێکە خۆت با بڵێم وەکو مامۆستایەک سەرقاڵی و دواتریش پێم خۆشە بزانم کە هەموو ئەم خوێندکارانە هەریەکەیان لە ئاستێکا بوون یاخود هەریەکەیان ئاستی جیاوازن لە نێو کۆنسێرتەکەیا؟ بەڵێ ئەوە سەبارەت بە پێشکەشکردنی ئاستەکە توانایان؟ هەریەکی و ئاستێکی خۆی هەریەکە و هەیە ئاستێکی هەرەوە خۆی هەیە. یانی ئاستەکان زۆر زۆر جیاوازە هەریەکی و بە شێوازێکە هەریەکی و لە بە چەشنێک ئەژەنێت ئەمە لایەنێک لایەنێکی تریان من نزیکەی دە بۆ یانزە مانگە کار بۆم کۆنسێرتە ئەکەم و پار ساڵ من هاتم بۆ ئێرە دەربارەی کۆنسێرتی پار قسەم کرد لە دوای ئەوە من پرۆگرامم داناوەتەوە بۆ ئەم کۆنسێرتە بە نزیکەی یانزە مانگ بۆ دە مانگ لەو دەوروبەرەیە باشە من خوێندکارەکان ئیشەکەم وایان لەسەری. کرد کە دە بۆ یانزە مانگی بوێت پرۆڤەکردن یاخود کۆنسێرتێکی لەم شێوەیە هەر ئەوەندەی کات ئەوێت بۆ نمونە نزیکی ساڵێکی ئەوێت تاوەکو پرۆڤە بکرێت و کۆنسێرتێکی باش بە بەڕێوە ببرێت. شانازیەوە کاتێک کە من بڕیارم ماوم کۆنسێرتەکەم ئەمە گەورەترین کۆنسێرتی پیانۆ بووە بۆ یەکەم جار لە هەموو عێڕاق کە من کردوومە ئەمە ئاسان نییە من بتوانم لە دوو مانگ سێ مانگ چوار مانگا ئامادەی ببم بۆیە بێگومان تۆ کاتێکی زۆرت پێویستە و لە کۆتاییشا من بە تەنیام بۆیە کاتێک کە تۆ ڕاستە. بە تەنیا بیت بێگومان ئیشەکانت خاوتر ئەڕوات. ڕاستە ئینجا لەگەڵ ئەوەیا بابزانم بەرهەمە پێشکەش کراوەکان لە نێو کۆنسێرتەکەیا چی بوون و کە بچووکترین فێرخوازیش هەستەکەم ئەم کوڕەیان بێ ئەم کوڕە جوانەیان بێت دانی تەمەنی زۆر مناڵە. ئەوەیانە بە ناوی کاکە خۆر حەوت ساڵە حەوت تەمەنی ساڵە بەڵێ. زۆر باشە چۆن کارت لەگەڵ کردوون بۆ کۆنسێرتەکە هەریەکەیان و بە بڵێین پارچە موزیکی خۆی جیاوازە یاخود چەند ئامێرێکی پیانۆ پێکەوە توانیان کە چەندین ئاوازیش ئەو پێشکەش شێوازەی بکەن؟ کە من بەکاری ئەهێنم پێوترێ classical music، classical music ستایڵێکە لە هەموو دنیایە بەکارێندرێ ئەو شێوازەی کە بەکاری ئەهێنم بە هەموو شێوەیەک ئێمە گۆرانی ناژەنین ئێمە ئیش لەسەر میوزیکەکەین کەواتە میوزیکەکە. فۆڕمی میوزیک گرنگە بەلامانەوە نەک گۆرانی و هاتم پلانێکم دانا پێش چەنەها ساڵ پێش ئێستا کە من کاتی ئەم کۆنسێرتانە ئەکەم ئەمانە زنجیرە کۆنسێرتن بەردەوام ئەبن ساڵانە من بایکۆتی گۆرانیم کردووە و بە هەموو شێوەیەک لە لای من ئەوەی کە هێت ئەبێ بە خوێنکارم قەدەغەیە کە بە هەموو شێوەیە هیچ گۆرانیەک بژەنێت تل ئەگە کوردی بێ یان ئەجنەبی بێ یان نەتەوەکانی تریش بن ئێمە تەنها میوزیک گرنگە بەلامانەوە نەک تەنها گرنگی بین بە گۆرانی لەبەروی ئەکرێت تۆ بیتە کۆنسێرتێکەوە بەس گوێ لە میوزیک گریت هەزار ئەونەی کە تۆ لە کۆنسێرتێکی گۆرانیا بیت چێژ وەرگریت کەواتە میوزیکەکە کارەکتەرە و میوزیکەکەمان کردووە بە هەر سەنتەر. قەدەغەیە بە تەواوەتی؟ بە هەموو شێوەیەک قەدەغەیە گۆرانی بەڵام خۆی لە دەرەوەی بابەتی وانەکانی من ئەیکا ئەوە ئازادە. زۆر باشە ئینجا ئینجا ئەو پارچانەی کە من هەڵیەبژێرم ببورە فەرموو. بێگومان پارچەکان جیاوازن لە یەکێکەوە بۆ یەکێکی تر بەپێی. جیهانین یاخود کوردی شت بە هیچ جۆرێک دائەنێی؟ کوردی تیا نییە. کوردی تیا بەس نییە. classical music ە شێوازەکەی ئێمە. جیهانییە. بەڵێ جیهانییە و ئەو شێوازەی کە ئەیاننەمێ بەپێی قوت و ڕۆڵی خۆیەتی هەیە بۆ نمونە من تەمەنی نەوجەوانە 14 ساڵە سیانزە ساڵە دوانزە ساڵ ناکرێت تۆ شتێکی خەم خەفەتای و غەمگینی بیتێ ئەبێ شتێکی بیتی وەک یاریکردن یان تیاتی حەو ساڵە هەشت ساڵە ئەبێت تۆ باسی بۆ نەو وەرزەکانی بۆ بکەی گۆڕینی وەرزەکان دڵخۆشی بیتێ چۆن لە ناو دەشتیەکانی چۆن گوێمان لە دەنگی باڵندە بێ تۆ بێ لەو جۆرە میوزیکانەی بۆ بەرجەستە بکەی بۆی کە ڕۆژانە لەگەڵیا پەروەردە ببێت بۆ ئاستی مەعریفی بەرز بێتەوانێ ئێمە بەو شێوەیە کارەکەین و ئەوانەش. ئەوانەشی کە گەورەن ئەتوانین ڕۆڵی گەورەتری بۆ بەرجەستە کەین بۆ نمونە تایەتی بە شێوەیەک لە شێوەکان میوزیکی غەمناکم بۆ داناوە و ئەو بەرجەستە و ڕۆڵی نەخۆشێک ئەکا لە ناو کۆنسێرتەکەیا کە کەسێک باوکی لە دەست داوە و ئازارەکەیمان پیشانە یانێ شێوازەکان جیاوازن کەواتە من وەک کارەکتەر جیایان ئەکەمەوە و بەپێی ڕۆڵی خوێندکارەکانم خۆی. لێرە گەورە مامۆستایانی کورد مامۆستا ئەنوەر قەرەداخی و واروا مامۆستا خالید سەرکار ئەبینم و بەشێک لە مامۆستایانی تریش ئەوان قسەیان چی بوو لەسەر کۆنسێرتێکی لەم شێوەیە کە بەو پەڕی زیاتر لە خۆشحاڵیەوە. 45 فێرخوازی با بڵێم تەمەن کەمیش بتوانن کۆنسێرتێکی ئاوا بەڕێوە بەرن. بەڵێ بێگومان feedback یان زۆر زۆر باش بوو و ڕاستی بەلایانەوە زۆر زۆر گرنگ بوو کە بەم شێوازە تازەیە کارەکرێ و تەنانەت مامۆستایان پێیان وابوو کە ئەگەر بەردەوام بین بە هەمان شێواز ئەتوانین کە زۆر زۆر گەورەتر ئیشەکانمان بکەین لەوەی کە ئیستا ئاوایکەین بەرەو جیهانی بوونیشی ببەین. خوێندکارەکان تا چەند با بڵێم لە کۆنسێرتێکی لەم شێوەیە توانیان لەگەڵ تۆ زۆر بە باشی ڕۆڵ بگێڕن تەمرینەکانیان بکەن و هیچ هەڵەیەکیش نەکەن چونکە وەک وتم ماشەڵایان لێ بێت تەمەنیان زۆر مناڵە لەوانەیە هەڵەیەک ڕووبات یاخود بابەتێکی لەو شێوەیە بێگومان بێت. هیچ شتێ بێ هەڵە نابێ هەڵە ئەکرێت و من کاتێ خۆشمەژەنم خۆشم هەڵە ئەکەم هەڵە ڕاستە. شتێکی ئاساییە لە ناو بابەتەکەیا بەڵام توانایەکی بەڕاستی سەرسوڕهێنەریان هەبوو و من زۆر زۆر شانازی بە هەموو خوێندکارەکانمەوە ئەکەم یەکە بە یەکەیان لەبەرئەوەی کە زۆر لەسەروو ئەوە بوون کە من تەنانەت چاوەڕێشم ئەکردن زۆر ڕۆڵێکی گەورەتریان پیشان نا من کاتێک کە بیرەکەمەوە بۆ ئەم خوێندکارانە کە ئیش بکەم تەنها ئایدیاکە ئەوە نییە من کۆنسێرتێ بکەم و تەنها ئەمە بێت وەک ئاشکرایە کۆمەڵگەی ئێمە کۆمەڵگەیەکی مەرگدۆستین، کۆمەڵگەیەکی ژیاندۆست نین و خودی ژیان خۆی لە خۆیا ژیان کردن هونەرە، هەموو کەسێک ناتوانێت ژیان بکا، بۆیە من لە سەروو ئەوە بیر لە بابەتی پەروەردە ئەکەمەوانێ کە ئەمانە چۆن ئاستی مەعریفی خۆیان بەرز کەنەوە، چونکە مرۆڤ کاتێ ئەگاتە پلەی باڵا کاتێ دڵخۆش ئەبێت لە ژیانیا کە تۆ مەعریفەت بەرز بێ و میوزیکیش هونەر بە گشتی هەموو شۆپنهاوەر هەر لەسەر ئەو بابەتە قسەیەکی هەیە ئەڵێ هەموو هونەرەکان ئەیانەوێ بگەنەوە بە میوزیک. نموونەیەکی تر لەسەرەوە فرۆیدە، بەشێک لە بیردۆزەکەی لە شانۆوە هێناوە. کەواتە هونەر خۆی لە خۆیا ئاستێکی زۆر زۆر باڵای هەیە. فرۆید لە سەیرکردنی مەسرەحیەکان و لە سەیرکردنی شانۆکانەوە هاتووە بیردۆزی بەشێک لە بیردۆزەکەی لەوە هێناوە. بۆ لەبەری کاتێ تۆ چی سەیری شانۆیەک ئەکەی، ئەچی سەیری کۆنسێرتێک ئەکەی تۆ بیرکردنەوەت پێ ئەبەخشێت بیرکردنەوەت ئەیاتێ کاتێک کە تۆ بیرەکەیتەوانێ بێگومان دڵخۆشی باڵەکێشێ بەسەر هەموو کاتەکانی ژیانتا ئێمە لە کۆمەڵگەی خۆمانە لەبەرەوەی کۆمەڵگەیەکی مەرگ دۆستین زیاتر کاتێک کە ئەچینە کۆنسێرتێکەوە تەنها نمایشی دەموچاوی خۆمان ئەکەین یان تەنها نازانین لەناو کۆنسێرتەکانا دابنیشین یانێ من هەمیشە ڕەخنەم لە خەڵکی یە کاتێک کە ئەچێتە کۆنسێرتەکان و ناتوانێت دوو دەقە دانیشێت لە جێگەی خۆیا هەر چاو ئەگێڕێت یان ناتوانێت جێگە بە خۆی بگرێت چێژ نابینێ. چێژ نابینێ لەبەرئەوەی هونەری گوێگرتنمان نیە گوێگرتن هونەرە بەڵام ئامادەیە لەگەڵ پرسی ڕۆژانەیە دانیشێت دوو سەعات بە دیار پرسی ڕۆژەوە بەڵام ئامادە نیە بچێتە ئۆرکێستر سیمفۆنیەکەوە بچێتە کۆنسێرتێکەوانێ سەعات کاژمێرێک کاتی خۆی با بە کۆنسێرتەکە بۆیە من ئەمە بەشێکی پلانەکەمە کە ئەمەوێ خەڵکی فێرکەم و ئەمەوێ خەڵکی هۆشیار کەم و ئاستی مەعریفیان بەرزتر بێت جگە لەو کۆنسێرتی کە یەکەین یانە چەنەها پلانی لەم شێوەی ئێمە لە زۆر پشتەوەیە. باش ئینجا ئەمەوێ بزانم کە خوێندکار و فێرخوازی تر بە هەمان شێوە بۆ ساڵی ئایندە زیاد ئەبێت بۆ نێو فێرگەکەی تۆ یاخود بۆ نێو خوێندکارەکان و بۆ نێو ئەم کۆمەڵە موزیسیانە بەتوانایە یاخود من جارێ هەر ئەوەندەن؟ حەجمی خوێندکارەکانم زۆر زۆر لەوە زیاترە ئەوە زۆر ئەوە زۆر زیاترە. ئەوە ئەوە من نیوەشیم دەرنەخستووە بەڵام پێم وانییە جارێکی تر لەو حەجمە گەورەیە بیکەمەوە ئینتاج ئەتوانم زیاتر بکەم بەرهەمهێنان زیاتر ئەکەم لە لە بریوی ساڵی کۆنسێرتێ بکەم ڕەنگبێ ساڵی سێ کۆنسێرت دوو کۆنسێرت کەم بەڵام بەو حەجمە نایکەمەوە لەبەرئەوەی بارگرانیەکەی ئێجگار ئێجگار قورسە و تۆ 45 تەبیعەتی جیاوازیش ڕاستە و بەتایبەت 45 دایک وەکو و باوکی جیاوازیش هەر دایک و باوکی مناڵیش ئەگەر ڕۆژی یەک یەک دەقە قسەو لەگەڵا بکات 45 دەقە ئەکات یعنی هەر بەڕاستی هەموو کاتەکەت ئەڕوا بۆیە زۆر زۆر قورسە جارێکی تر بەو شێوازە نایکەم بەڵام ئەمە پلانێک بوو کە من وەک ئەڵێم ئەمە تا زنجیرە چەند جێی کۆنسێرتن. خۆشحاڵی بوو بۆ خۆت؟ زۆر زۆر دڵم پێ خۆشە و من بەبێ خوێندکارەکان بەڕاستی نەمەتوانی ئەوە بکەم بەڵام لە هەمان کاتا شتێکی زۆر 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 گەورە و جوان دەرچوو ئێمە شتێکی زۆر جیاوازمان کرد ئەمجارە دوو پیانۆمان هێنایە سەر stage ەکە. بە دوو باری جیاوازە و ئەو شێوازی کە ئێمە بەکارێنین وەک دیارە لە وێنەکانە بازنەیە خەڵکەکە بە بازنەی دانیشن ئەم هۆڵە ئەمە ئەم شێوازە ئەم هۆڵە خۆمان دروستی ئەەکەین ئێمە خۆی هۆڵەکە نییە هۆڵەکە بەو شێوازە دروستەکەین کە تۆ هەستێکی لە ئەوروپای لە ئەمریکای کە هەست نەکەی کە تۆ لە هۆڵێکای لە عێراقا بۆیە ئێمە ڕەنگدانەوەی وڵاتانی تر ئەمانەوێ پیشانی نەتەوەی خۆمان بین پیشانی خەڵکی شاری ئەکرێ خۆمان بڵێین بین. فێرخوازی یاخود بڵێم خوێندکاری لەو شێوەمان هەیە کە ئێستا بتوانێت لە ئاستی زۆر باڵایە بتوانێت پیانۆ بژەنێت؟ من بە خۆشحاڵیەوە خوێندکارەکانم زۆرینەی تیایەتی لە خوێنکاری با بڵێین یعنی من خوێنکارم هەیە لە کۆلێجی هونەری تەواو کردووە یان پەیمانگای هونەر جوانەکانی تەواو کردووە لامە یانزە ساڵە زۆر لەوان بەتواناتر و باشترە یعنی من خوێنکارەکانم توانایەکی زۆر زۆر باشی تیا لەبەرەوەی زەمەنێکی زۆرترە لەگەڵ من ئیشەکەن کاتێک کە تۆ لە زانکۆیەکە خوێنی چوار ساڵە خوێنی بەستیاتی 9 ساڵ لەگەڵ منە ئیشەکە بێگومان توانایان باقوترە بێگومان کاتی فێربوونیش با بڵێم لەگەڵ چوونە تەمەن و گەورەبوونیشیانا شتی نوێتر و جیاوازتر فێرەبن واتە مەبەستم لەوەیە فێربوونی ئامێری پیانۆ بە تایبەت نوقتەیەک یاخود بڵێم خاڵێکی کۆتایی نییە لەو خاڵەیا بڵێم تەواو. من 21 ساڵە پیانۆ ئەژەنم هەتا ئەم دەقەیە هەست ناکەم کە شتێکی چوومەتە تا ئیسر چووبێتمە قوڵایەکەیەوە لەبەرئەوەی کە زۆر زۆر لەوە گەورەترە و هیچ بوارێک تەواوبوونی نییە و پیانۆش یەکسانە بە هەموو بوارەکانی تر هیچ بوارێ لە هیچ بوارێک یعنی لە بوارێکی تر گەورەتر نییە بێگومان بابەتی هونەری بابەتێکی زۆر زۆر قورسە و زۆر بە قورسی ئەگەیتە ترۆک بەڵام ئێمە جۆرە ستایڵێک بەکارێنین کە قورس نەبێت لەسەر خوێندکارەکان و ئاسان بێت بەڵام بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە کە وەک هەموو بوارێکی تر تەواوبوونی نییە. زۆر باشە جا پلانی ئێوە بۆ ساڵی ئایندە جگە لەو کۆنسێرتە با بڵێم کۆنسێرتێکی گەورەیە ماشاءاللە مامۆستا ئاژی بۆ ساڵانی ئایندە ئەیکات بە چەند کۆنسێرتێکی تر جگە لەوە پلانی تر چی هەیە بۆ ئەوەی ئیشی لەسەر کەنەر وکو خۆت وەکو مامۆستایەکی پیانۆ. من ئیستا ئەوەی کە پلانم هەیە جارێ کۆنسێرتێک بۆ خۆم بکەم لەبەرەوەی بۆ کە خۆت بکەی. بەڵێ لەبەرەوەی کە ئیستا لێرە سەری خۆت خۆمە. هیچ با بڵێم پارچە موزیکێک یاخود لەگەڵ خوێندکارەکان هیچ پارچە پارچە موزیکێکت نەبوو؟ بەڵێ من خۆم پارچەی خۆم لە کۆتایی ئەژەنم لە کۆنسێرتەکە خۆم کۆتاییا. تاوی ئەکەم لەبەرەوەی کە خێراترین پارچەی کۆنسێرتەکە لای خۆم ئەبێت بۆی کە خەڵکەکە بە جۆشتر بن بۆ کۆنسێرتەکە من لە ئیستا بیر لەوە ئەکەمەوە کە خۆم بۆ خۆم کۆنسێرتێ بکەم بەڵام بەڕاستی وەک کاتی ئەوێ جارێ بە بۆنەی ئەم کۆنسێرتەوە ماندووین یەک تۆز پشوو وەرەگرین و دواتر دەست پێکەین و. بەرهەمەکان چیە بێت لەو کۆنسێرتەیا؟ هەمووی classical music ە بێت ئەو بە هەمان پارچە شێوە. جیهانیانە بێ کە من چونکە ئەیانژەنم. خوێندکارەکانی نزیکەی ساڵێکە هیلاکە ئینجا ئیتر کاتی خۆیەتی تواناکانی خۆشی بێگومان. جارێکی تر پیشان باتەوە. جگە لەو مامۆستا ژی چیتر گرنگە بۆ بە تایبەت فێرخوازان و بۆ بۆ گوێگرانی ئێمەش و بە تایبەتیش بۆ کۆنسێرتە میوزیکیەکان چونکە تاکی ئێمە لەم چەند ساڵی ئایندەیا هەستەکەم لە دە ساڵ یاخود پانزە ساڵی ڕابردوو باشترن چکە ساڵان ئێمە تەنها ئەوە بوو ئەچوینە کۆنسێرتێکە گۆرانی بێت و لەگەڵی میوزیک بێ پێکەوە بەڵام ئێستا لەم چەند ساڵەی ڕابردووە چەندین کۆنسێرت ئەکرێتەوە تەنها بۆ پێشکەشکردن و نمایشکردنی پارچە میوزیکە ئەم هەنگاوانە ئەکرێ بۆ ئایندە بەرەو باشتر بن یاخود بڵێم خەڵکی ئێمە ئیتر هۆشیارتر بن لەوەی کە نەچن تەنها گوێ لە گۆرانی بگرن بەڵکو بتوان کاتیان هەبێ بچن گوێ لە چەند پارچە موزیکێکیش بگرن ئەگەر کوردیش نەبێ جیهانیش بێت. پرسیارێکی زۆر زۆر جوانە دەست خۆش من بە پێی ئەزموونی 21 ساڵی خۆم لە بواری ژەنینی پیانۆیە و من لە چەندین وڵاتەوە من وانە وەرئەگرم هەفتانە بە تایبەتی لە وڵاتی ئەمریکاوە من وانە وەرئەگرم ئاگام لە هەموو گۆڕانکاریەکانی دنیایە کە ڕۆژانە ڕوو ئەیەن بۆیە من ئەتوانم بڵێم هانی خەڵکی ئەیەم داوایان داواکارم لە خەڵکی بەتکاوە ئەو شێوازە هونەری کە ئیستە پەیڕەو ئەکرێت ئەوە باوەڕکەن هونەر نییە ئەوە تەنها بابەتێکە وەک شتێکی ڕۆژانەیە ئەگینا وەک وەک پرسێکی ڕۆژانەیە نەک هونەر بێت شتێکە ڕۆژانە بەس تەنها خۆی گونجاندووە لەگەڵ ژیانی ئێمەیە. مرۆڤ ئەگەر بیەوێ خۆی دروست کات زۆر زۆر بە ئاسانی ناتوانێت بگاتە ترۆپک بۆیە تۆ پێویستت بە یارمەتیدەرە پێویستت بە وزەیە کە وزە وەرگری لێوەی ئەو وزەیەش بە چی وەرەگریت بە میوزیک وەری ئەگریت ئەو جۆرە گۆرانیانی کە لەم کاتەیا هەیە لە ئەلف بۆ یائی من پێم وانییە کە ئەمە بابەتێک بێ بەو جۆرە بێت هونەری کوردی بەم شێوەی کە ئیسە پێیا تێپەڕەوێ هونەرێکی زۆر زۆر خراپە و هونەرێکە کۆنترۆڵی خۆی لە دەستدا و لە کۆنترۆڵ دەرچووە بۆیە تەنها ئامۆژگاری خەڵکیەکەم کە مناڵەکانیان و خۆشیان گوێ لە میوزیک گرن ڕۆژانە و هەچ کەسێکیش بیەوێت تەنها نامەیەک بۆ من بنێرێت لە ڕێگەی سۆشیال میدیاکانمەوە من پێڵم ڕۆژانە گوێ لە چی بگرێت بەپێی کاتەکان و بەپێی کارەکتەری خۆی چونکە میوزیک میوزیک وەک پێشتر باسم کرد شتێکە مەعریفە بەرزەکاتەوە بەڕاستی شتێکی ڕاقیە بۆ هەموو کەسێک نابێ و مرۆڤە پاکەکان ئەو مرۆڤانەی کە لە ژیانی خۆیانە خۆیان پاک کردێتەوە هەمیشە گوێ لە میوزیک ئەگرن تۆ بە دەگمەن ڕەنگبێ بیبیستین مرۆڤێک ئەگەر میوزیک ژەن بێ بچێت خۆی بتەقێنێتەوە بێ بە کەسێکی دڕندە بێ بە کەسێک بێ بە کەسێکی خراپ بێگومان کەسە پاکەکان هەمیشە هونەرمەندن هەمیشە ئەو کەسانن کە لە میوزیکا ئیشەکەن بۆیە من داوا لە خەڵکەکەم بەتکاوە بەتکاوە کە گوێیان بۆ میوزیک بکەنەوە و خۆیان فێری میوزیک بکەن و تاقی بکەنەوە بزان ئایا ژیانیان بە کام چەشنە باشتر ئەڕوات و بە کام چەشنە خۆشتر و دڵخۆشی بە ژیانیان ئەیات. بە هیوای کۆنسێرتی باشتر لە ساڵی ئایندە سوپاس بۆ بەڕێز ئەژی ئەکرەم مامۆستای پیانۆ کە لەم بەشەی کوردسات مەگەزین لەگەڵمان زۆر بوو دووبارە سپاس زۆر بەخێر مەمنون بێی زۆر سپاس بۆ ئەم سوپاس بۆ تۆ. دەرفەتە.